بەشێک لە وەسیەتنامەی پێشەوای نەمر قازی محەممەد لە دوا ساتەکانی ژیانیدا. بسم الله الرحمن الرحیم. ڕۆڵەو برا عەزیزەکانم، برا بەشکراوەکانم، ملەتە زوڵم لێکراوەکەم. وام لە دوایین ساتەکانی ژیانمدا چەند ئامۆژگارییەکتان دەکەم. وەرن بە خاتری خودا چیتر دوژمنایەتی یەکتری مەکەن، یەک بگرن و پشتان و یەکتری بدەن. لە بەرامبەر دوژمنی زۆردار و زاڵمدا بوەستن، خۆتان بە خۆڕایی بە دوژمن مەفرۆشن. دوژمن هەر ئەوەندە ئێوەی دەوێ تاکاری خۆیتان پێ جێبەجێ دەکا و قەت بەزەیی پێتاندا نایە. لە هەر هەلێکدا بێ قەت لێتان نابوورێ. دوژمنانی گەلی کورد زۆرن، زاڵمن، زۆردارن، بێبەزەیین. ڕەمزی سەرکەوتنی هەر گەل و نەتەوەیەک یەکگرتن و یەکبوونە، پشتگیری تەواوی ملەتە. هەر ملەتێک یەکێتی و تەبایی نەبێ، هەر دەم ژێردەستی دوژمنانی دەبێ. ئێوە گەلی کورد هیچتان لە گەلانی ئەم سەرگۆی زەویە کەمتر نییە، بەڵکو لە پیاوەتی و غیرەت و لێهاتوویدا لە زۆر لەو گەلانەی ڕزگار بوون لە پێشترن. ئەو ملەتانەی کە لە سنگی دوژمنە زۆردارەکانیان ڕزگاریان بوو وەک ئێوەن، بەڵام ئەوانەی خۆیان ڕزگار کردووە یەکێتیان لە نێواندا هەبووە. با ئێوەش وەکو هەموو گەلانی ڕووی زەوی چیتر ژێردەست نەبن. هەر بە یەک گەرتن و حەسوودی بە یەک نەبردن و خۆنەفرۆشتن بە دوژمنان لە دژی نەتەوەکەمان دەتوانن ڕزگار ببن. براکانم، چیتر فریوی دوژمن مەخۆن. دوژمنی کورد لە هەر ڕەنگ و دەستە و قەومێک بێت، هەر دوژمنە بێڕوحمە، بێویژدانە. ڕوحمتان پێناکە، بە یەکترتان بەکوشت دەدا. تەماح و وەبەردەنێ، بە درۆ و فڕوفێڵ بەگشت یەکترتاندا دەکا. لەناو هەموو دوژمنەکانی گەلی کورد دوژمنی عەجەم لە هەمویان زاڵمتر و مەلعونتر و خواننااستر و بێبەزەیترە. لە هیچ تاوانێک بەرامبەر گەلی کورد دەست ناگێڕێتەوە. هەر بە درێژایی مێژوو لەگەڵ گەلی کورد غەرەز و چینەی ڕیشەداری هەبووە و هەیەتی. تەماشاکەن، بڕوانن تەواوی گەورە پیاوانی گەلەکەتان لە سمایلاغای شکاکەوە بگرە تا جەوهەراغای برای و هەمزاغای مەنگوڕ و چەند و چەندین مرۆڤی دیکە، هەر هەموویان بە فریودان ئارامیان کردوونەوە و خەڵکیان لە پشت کردوونەوە و ئینجا زۆر نامەردانە کوشتوویانن. هەموو ئەوانەیان بە سوێند و قورئان فریوداون کە گۆیا عەجەم نیەتی خێری لەگەڵیاندا هەیە و چاکەیان لەگەڵدا دەکات. بەڵام هەر کوردە خۆش باوەڕە و بە سوێند و سۆزی عەجەم فریوی خواردووە و باوەڕی پێهێناون. کەچی تا ئێستاش بە درێژایی مێژوو کەس نەیدیوە تاکە جارێکیش عەجەم بە سوێند و وادە و ئەو پەیمانانەی بەسەرانی کوردی داوە وەفای تێبکا و وادەکانی لەگەڵ کورد بەجێ بگەیەنێ. هەر هەمووی درۆ و فڕوفێڵ بووە. جاوا من وەکو برایەکی چووکەی ئێوە لە ڕێگای خودا بۆ خاتری خودا پێتان دەڵێم، یەک بگرن و قەت پشتی یەکتر بەرمەدەن. دڵنیابن ئەگەر عەجەم هەنگوینتان بداتێ دیارە شەهی تێکردووە. بە سوێند و بەڵێنی درۆی عەجەم فریو مەخۆن، کە ئەگەر هەزار جار دەست بە قورئانی پیرۆزیشدا بدا و بەڵێنتان پێبدا، دڵنیابن مەبەستی فریودانی ئێوەیە تاوەکو فێڵێکتان لێبکا. وا من لە دوایین ساتەکانی ژیانمدا بە خاتری خودای گەورە ئامۆژگاریتان دەکەم. پێتان دەڵێم و خوا بۆ خۆی دەزانێ کە من ئەوەی لە دەستم هات بەسەر و بە گیان و بە تێکۆشان بە ئامۆژگاری و ڕێنوێنی و ڕێگەی ڕاستنیشاندانی ئێوە درێغم نەکرد. ئێستاش لەو ساتەدا و لەو بارودۆخەدا دیسان پێتان ڕادەگەیەنم کە چیتر فریوی عەجەم نەخۆن و باوەڕ بە سوێند و دەست لە قورئان دان و
بلينو سوزكان يان مكن چونك عجم نخواد ناسنو نباوريان بخواو پیغمبر هيو نباوريان بروجي قيامتو حسابو كتاب هيا للاي اوان ايواحد لبر اوي ككردن با مسلمانيش بن تاوان بارو محكومن بووان دشمنن سرو مالو جانتان بووان حلالو بغزاي دزانن بلينم وانبو من برومو ايوا بدس او دشمنات دل رشوا بجي بيالم زور جاريش ديرم لرا بردو قولة تياوان من كردو توا كعجم بفريو سويم دو درو حيلا قرتو يانو كشتو يانن چونك لميداني نبرديدا تيان نوستاونو نيان توانيوا لبران بريان داراب وستن ناچار بدرو فروفيل خليان خلطان دونو كشتو يانن من اوانم هر همویان لدیر بو قتیش باورم با عجمان نکردوا بلام عجم لتیش گرانویان بو ایرا چندین جار ولامو راستاردهان بنامو بناردنی کسی ناوداری کرد و فارز بدانی بلینو پیمانی یک جار زورو بوروا که دولت عجمو شاخوی نیتی خیلیان هیو آمادنین تنانت دلو پیکسوین لکردستان برشه استائیوا انجامی بلینکانیان بچاوی خوتان دبینن اگر سرانی هوزو عشیدت کردکان من خیانتیان نکرد باو خویان بحکومتی عجم نفروشت با ایمو ایوو کمارکمان وای بسر ندهاد آموشگاری و وصیتم اویا با من دالکانتان بخوینن چون که ایمه ملتی کرد هیچ من لملتانی دی که کمتر نیا الا خویندن نده بخوینن بو اوی لکاروانی گلان و دوانه کون هر خویندن چکی کشنده دشمنه دلنیابنو بزانن اگر تبایو یکگرتنو خویندواری تان باش بی زور باشیش بسر دشمنان تان داستر رکون ایو نابی با کشتنی منو براو آموزاکانم چاوتان فترسه هشتاده به زور کسی دی که وکو ایما لو ریگای دا جیانی خویان بخد کن تا دگن آواتو مبستیان دلنیام لدوای ایمش زور کسی دی که هر بسیلو دورویی لبین دبرین دلنیام زور لوانی لدوای ایمش دکون داوی فروفیل عجمان لئیمش زاناترو لیهاتو تردبن بلام هیوادارم کشتنی ایما ببیت پندو عبرت بو دل سوزانی گلی کرد.